بەناوی خوا. سڵاو و ڕێز ئەزیزان، ئەم کاتەتان باش، دەخوازم زۆر باش بن. ئەمڕۆ لەم گرتە ڤیدیۆیەدا ئەمەوێ باسی یەکێک لە گرنگترین بابەتەکانی دنیای ئەکادیمی بکەم، بە تایبەت بۆ ئەوانەتان کە ئێستا لە زانکۆیا دەخوێنن. ئەویش بریتییە لە بابەتی پوختەکردن یان کورتکردنەوە و هەندێک جاریش دەتوانین پێی بگوترێت ڕیپۆرتکردن لەبارەی کتێبێکەوە. لەم چەند سلایدێدا بە کورتی ئاماژە ئەەکەم بەو تەکنیک و پێداویست و پێکهاتانەی کە هەر ئەکادیمیستێک یا هەر خوێندکارێکی زانکۆ پێویستە لەبارەی پوختەکردنی کتێبێکەوە بیزانێ. سەرەتا با لەوەوە دەست پێ بکەین کە مەبەستمان چییە لە پوختەکردن یاخود کورتکردنەوەی کتێب. پوختەکردنی کتێب یاخود کورتکردنەوە بریتە لە پوختەکردنی نووسراوی ناوەڕۆکی کتێبێک کە تۆ خوێندوتەتەوە و یاخود بڕیارە بیخوێنیتەوە. ئەوەی گرنگە کە لەم پۆینتەیە ئاماژەی پێ بدرێت لە پێناسەکردنەکەی ئەوەیە کە هەر کتێبێک کاتێک کە پوختە دەکرێت پێویستە پوختەکەی بنووسرێت بە شێوەی نووسراو لەسەر وەڕەقە پێشکەش بکرێت و هەر کتێبێک کە پوختە دەکرێت لە چەند خاڵێک یاخود چەند پێکهاتەیەک پێک دێت کە بریتییە لە پێشەکی، تێڕوانینێکی گشتی بۆ خاڵە سەرەکیەکانی کتێبەکە، شیکاری خوێنەر بۆ کتێبەکە و لە کۆتاییشدا ئەنجامێک دەخرێتە ڕوو. مەبەستمان چییە لە پوختەی کتێب؟ تێگەیشتن لە مەبەستی پوختەی کتێب یەکێکە لە کلیلە سەرەکیەکانی داغڵبوون بەو تەکنیکە ئەکادیمیە. مەبەست لە پوختەی کتێب نیشاندانی تێگەیشتنی تۆی خوێنەرە لە کتێبەکە و پراکتیکەکردنی یەکێک لە بابەتە گرنگەکان کە پێی وترێت بیرکردنەوەی ڕەخنەییانە یاخود critical thinking. دوابەدوای ئەوە پەرەپێدانی توانای نووسین، واتە کاتێک کە مامۆستایەک لە خوێندکارەکەی داوا دەکات پوختەی کتێبێک پێشکەش بکات، لێرەدا مەبەست ئەوەیە کە بزانرێت خوێندکار چەندێک لە خوێندنەوەی کتێبێک تێدەگا و چەندێک دەتوانێت ئەم خوێندنەوەی کتێبەی بکاتە نووسین و شیکاری بۆ بکات. یەکێکی تر لە مەبەستەکانی پوختەی کتێب بریتییە لەوەی کە یارمەتی مامۆستاکە بدات خوێندکارەکەی هەڵبسەنگێنێت، هەڵسەنگاندن لە ڕووی توانای تێگەیشتن لە خوێندنەوەی کتێب. بۆ ئەم مەبەستە مامۆستا دەیەوێت خوێندکارەکانی یەکێک لە چالاکیەکانی بە درێژایی ئەو سمستەری کە بە یەکەوە وانە دەخوێنن بریتی بێت لە پوختەکردنەوەی کتێب، هەروەکو وتم بۆ ئەو دوو مەبەستە سەرەکیە، یەکەم تێگەیشتن لەوەی کە خوێندکارەکەی چەندێک توانای هەیە کتێبێک بخوێنێتەوە و خوێندنەوەکەی بکاتە نووسین، واتە توانای نووسینی خوێندکار دەرەکەوێت و پاشان توانای تێگەیشتنی خوێندکار دەرەکەوێت و لەم ڕێگەیەوە مامۆستا دەتوانێت هەڵسەنگاندن بۆ شیکاری و توانای شیکاری خوێندکارەکانی بکات. هەر پوختەی کتێبێک لە چەند توخمێکی گرنگ پێک دێت کە لێرەدا من هەوڵ دەدەم ئاماژەیان پێ بکەم. یەکەم توخمی سەرەکی کتێب کورتکردنەوە بریتییە لە پێشکەشکردن یاخود نووسینی پێشەکییەک، واتە سەرەتا بە پێشەکیەک دەست پێکات. لەم پێشەکیە تۆ چی دەنووسیت؟ ناسنامەی کتێبەکە کە بریتییە لە ناوی کتێبەکە، ساڵی چاپ، ناوی نووسەر، ژمارەی چاپ، ژمارەی لاپەڕەکەی، هەر بابەتێک کە پەیوەست بێت بە ناسنامەی کتێبەکەوە پێویستە لە پێشەکیەکەیا بخرێتە ڕوو. خاڵی دووەم بریتییە لە بیرۆکەی سەرەکی کتێبەکە، main idea ی کتێبەکە چییە، کتێبەکە لە بارەی چی بابەتگەلێکەوە argument ئەکات. لێرەدا بە گرنگی دەزانم سرنجتان ڕاکێشم بۆ ئەم خاڵە. بۆ هەر کتێبێک کە لێت داوا ئەکرێت پوختەیەکی بخەیتە ڕوو، ئەکرێت ئەو کتێبانە بە لایەنی کەمەوە بەسەر دوو ژانرا دابەش بکەین. بەلایەنی کەمەوە چون ژانرەکانمان زۆرن، بەس من تەنها ئاماژە بە دووانیان ئەیەم. یەکێکیان کورتکردنەوەی کتێبێکە کە لە فۆرماتی ڕۆمانێکا نووسراوە، واتە لە شێوازی ڕۆمانە کتێبەکە نووسراوە، یاخود. لە شێوازێکی professional ی ئەکادیمیا نووسراوە. چونکە ڕۆمان کورتکردنەوە لەگەڵ کورتکردنەوەی کتێبێکی ئەکادیمی جیاوازیان هەیە. لە پاڵاوانەی شایمە کورتکردنەوەی توێژینەوە زانستیەکانیشمان هەیە کە دواجار هەر ئەم method ی کە من ئێستا بۆ ئێوەی باسەکەم ئێوە ئەتوان هەمان method بەکاربێنن بۆ کورتکردنەوەی توێژینەوەیەکی زانستیش بەڵام بە هەندێک جیاوازیەوە و هەندێک وردەکاریەوە کە لە ئێستا من فرسەت نییە ئەو وردەکاریانە پێشکەش بکەم بەڵام ئەکرێت لە ئایندەیە یاخود لە قۆناغێکی تری خوێندنە ئێوە بەو تەکنیکی کورتکردنەوەی توێژینەوەیەکی زانستیش بگەن و ئاشنا ببن پێی. ڕۆمان کورتکردنەوە کاتێک کە داوات لێ دەکرێت ڕۆمانێک کورت بکرێتەوە چونکە هەر خوێندکارێکی کە لە بواری ڕاگەیاندنا دەخوێنێت بەلایەنی کەمەوە کۆمەڵێک ڕۆمان هەیە بە درێژای 4 ساڵی خوێندنی زانکۆیی پێویستە ئەو ڕۆمانانە بخوێنێتەوە جاکو خوێندنەوەیەکی ئارەزوومەندانەی خۆیەتی و کە پێی خۆشە یاخود شێوازێکە لە چالاکیەکانی ناو پۆل کە مامۆستا داوای لێ دەکا ئەو ڕۆمانە بخوێنەوە و ڕۆمانم بۆ کورت بکەنەوە. بۆ نمونە یەکێ لەو ڕۆمانانە ڕۆمانی 1984 ی جۆرج ئۆرێڵ کە بە تێگەشتنی ئێمە ئەو ڕۆمانە هەر خوێندکارێکی بواری ڕاگەیاندن پێویستە بیخوێنێتەوە. کاتێک کە تۆ داوات لێ دەکرێ ئەو ڕۆمانە کورت کەیتەوە، لەو ڕۆمانەدا کە دەگەی بە قۆناغی پوختەی بیرۆکەی سەرەکی تۆ پێویستە چی بکەیت؟ پێویستە لەو کورتکردنەوەیە و لەم خاڵەدا هەموو ئەکتەرە کاریگەر و بەناو گرنگەکانی بەناوبانگەکانی ناو ڕۆمانەکە لێرەدا بخەیتە ڕوو. شوێنی ڕۆمانەکە، کاتی ڕۆمانەکە، هەروەها گرنگترین ئەو خاڵانەی کە ڕۆمانەکە مناقەشەیان ئەکات و ئەیانخاتە ڕوو و تەرکیزی لەسەر داناون پێویستە لەم خاڵەدا بخرێتە ڕوو کە ئەگەیتە قۆناغی پێشکەشکردنی پوختەی بیرۆکەی سەرەکی. بۆ نمونە ئەو ڕۆمانەی کە جەنابت دەیخوێنیتەوە باس لە جیاوازی چینایەتیەکە لە کۆمەڵگایە، چینی فیوداڵە بۆرجوازەکانە یاخود سەرمایەداریە، یاخود باسی قۆناغی مۆدێرنە ئەکات، یاخود باسی دوو خێزان ئەکات کە خێزانێکیان لە ژینگەیەکی مۆدێرنەیا ئەژین و خێزانێکی تریان لە ژینگەیەکی کلاسیکیا ئەژین. ئەم نووسەر چۆن باسی ئەم argument ە ئەکا کە لە بەینی مەسەلەن ئەم دوو خێزانەدا هەیە. تۆ کاتێک کە ڕۆمانی 1984 ئەخوێنیتەوە پێویستە بۆ مامۆساکەت ئەوە ڕوون بکەیتەوە کە یەکێک لە خاڵە سەرەکیەکان کە ڕۆمانەکە باسێکات بریتیە لە سیستەمی ئیدارەکردنی کۆمەڵگا کاتێک کە سیستەمێکی تۆتالیتارە چۆن ئیدارە ئەکرێت یاخود ڕاگەیاندن و هۆکارەکانی ڕاگەیاندن و هۆکارەکانی پەیوەندیکردن لەو کۆمەڵگایە چۆن بەڕێوە ئەبرێ و چۆن کۆنترۆڵ کراوە لە ڕێگەی کۆنترۆڵکردنی میدیاکانەوە چۆن توانیویانە دنیابینی و تێگەیشتنی خەڵک بۆ ڕووداوەکان کۆنترۆڵ کەن. یاخود یەکێکی تر لە خاڵە سەرەکیەکانی ئەو ڕۆمانە بریتییە لە دروستکردنی دوژمنێکی وەهمی. چۆن لە دەوڵەتێکی تۆتالیتارا دوژمنێکی وەهمی دروستەکرێت و لە ڕێگەی میدیاکانەوە ئەم دوژمنە ئەناسرێنێت بە ئەندامانی کۆمەڵگاکە و ئاڕاستەیان ئەکات. ئەمە ئەو یەک لەو خاڵە سەرەکیانەیە کە لە ڕۆمانی 1984 هەیە و پێویستە تۆی خوێندکار کاتێک کە داوات لێ ئەکرێ ئەم ڕۆمانە کورت کەیتەوە ئاگات لێ بێت ئاماژە بەم خاڵانە بکەیت. ئەمە لەبارەی خاڵە سەرەکیەکانەوە ئەگەر بتەوێت ڕۆمانێک کورت کەیتەوە. ئەی ئەگەر ڕۆمان نەبوو کتێبێکی professional یا ئەکادیمی بوو لە چوارچێوەکەی خۆتا مەسەلەن ئیختیساسەکەی تۆ ڕاگەیاندنە وە لە ڕاگەیاندن لە یەکێک لە سمیستارەکانە یەکێک لە مادەکانت بریتە لە media psychology یاخود میدیا و کۆمەڵگا چۆن بۆ ئەمانە کاتێک کە مامۆستا داوا دەکات بە دڵخوازی خۆت کتێبێک هەڵبژێرە بەڵام لەم چوارچێوەیەدا بێت تۆ چۆن ئەمە ئەم کتێبە کورتەکەیتەوە لێرەیا بە کورتی پێنج خاڵ ڕوونەکەمەوە کە ئێوە دەتوانن لە ڕێگەی سوود وەرگتن لەم پێنج خاڵەوە بتوانن بگەن بە پوختەی بیرۆکەی سەرەکی کتێبێکی professional یا ئەکادێمی. بە هەمان شێوە ئەم پێنج خاڵەش دەتوانیت وەربگریت و بەکاری بهێنیت بۆ کورتکردنەوەی ڕۆمانێک یاخود بۆ کورتکردنەوەی توێژینەوەیەکی زانستی. بەڵام من ئەم پێنج خاڵەیان کە باسەکەم بۆ ئەوانەتانە کە ڕۆمان کورت ناکەنەوە و لە کاتی داواکردنی یەکێک لەو چالاکیانەیە هەڵدەسێ بە کورتکردنەوەی کتێبێکی professional ی. خاڵی یەکەم بریتییە لە خاڵی تەرکیزی. نووسەر لە کتێبەکەیە. هەر نووسەرێک کاتێک کە کتێبێک ئەنووسێت بە شێوەیەکی گشتی لە چوارچێوەی میحوەرێکە ئاسوڕێتەوە، واتە ئارگۆمێنتێکی هەیە لە چوارچێوەی ئەو ئارگۆمێنتەیە کتێبەکەی نووسیوە. زۆر گرنگە تۆی خوێنەر ئەو ئارگۆمێنتە بدۆزیتەوە. کتێبەکە سرنجی سەرەکی لەسەر چییە؟ یان ئارگۆمێنتی سەرەکی کتێبەکە چییە؟ بۆ نموونە تۆ کتێبێک دەخوێنیتەوە لەبارەی کاریگەریەکانی سۆشیال میدیاوە، لە کاتێکا کە ئەتەوێت ئەم کتێبە کورتکەیتەوە پێویستە بەم شێوازە بە جۆرێک لە جۆرەکان بەم شێوازە بیرۆکەی سەرەکی یاخود ئارگۆمێنتی سەرەکی کتێبەکە بخەیتە ڕوو کە توانی بڵیت بیرۆکەی سەرەکی بریتە لەوەی کە سۆشیال میدیا ڕۆڵێکی بەرچاو دەگێڕێت لە داڕشتنی گوتاری سیاسی لە کۆمەڵگای لە کۆمەڵگادا، ئەویش لە ڕێگەی کاریگەری دانان لەسەر ڕای گشتی و زەقکردنەوەی دابەشبوونە ئایدۆلۆژیەکان. واتە ئەو کتێبەی کە تۆ خوێندوتەتەوە خاڵی سەرەکی میحوەری سەرەکی کتێبەکە بریتییە لەم چوارچێوەیە. وە کە بینیت بە یەک دوو دێڕ توانیوتە ئارگۆمێنتی سەرەکی کتێبەکە بدۆزیتەوە و بیخەیتە ڕوو. چون ئەوەتان لە بیر نەچێت ئێمە کاتێک کە داوای پوختەکردنی کتێبەکەکەین بە پێی قەبارەی کتێبەکەت کورتکردنەوەکە لە 500 وشە بۆ 1000 وشە بۆ 1500 وشە ئەتوانی تەواوی بکەیت. لەبەرئەوە بە کورت و پوختی بۆیە لە سەرەتایا وتم لە رێگە لەم رێگەیەوەیە منی مامۆسا یا ئەوی مامۆسا دەتوانێت لە هونەری نووسین و ئاستی نووسینی تۆ تێبگا کە چەندێک توانات ئەشکێت بەسەر خوێندنەوەی کتێبێکا و چەندێک ئەتوانی کتێبێک شیکار بکەی و چەندێک دەتوانی ئەم شیکارکردنەت بکەیتە نووسین. خاڵی دووەم بریتییە لەو بابەت و چەمکە سەرەکیانەی کە نووسەر بەکاری هێناوە. چەمکە سەرەکیەکان چین لە کتێبەکەدا باس کراون؟ ئایا نووسەر هیچ تیۆریایەک، مۆدێلێک، مۆدێلێکی بەکارهێناوە بۆ ئەوەی ئارگۆمێنتەکەی خۆی بخاتە ڕوو؟ کاتێک کە لەبارەی سۆشیال میدیاوە تۆ ئەنووسیت و کتێبەکەت ئەخوێنیتەوە و کورتی ئەکەیتەوە، نووسەر چی تیۆریایەکی بەکارهێناوە بۆ ڕوونکردنەوەی بۆچوونەکانی خۆی و بۆ پشتگیریکردنی ئەو ئارگۆمێنتەی کە بڕیارە لە کتێبەکە بیخاتە ڕوو. بۆ نمونە تیۆری بەکارهێنانی ئەو تیۆری کە بەکارهێناوە بریتە لە تیۆری بەکارهێنان و ڕازیبوون یاخود تیۆری بەکارهێنان و تێربوون کە لەو تیۆریەدا باس لە پاڵنەرەکانی بەکارهێنانی سۆشیال میدیاکە بۆ نمونە. ئەگەر شتێکی وا بووە تۆ ئەڵێی ئەم کتێبە بە بەکارهێنانی چەمکە سەرەکیەکانی مەسەلەن کۆمەڵناسی یا چەمکە سەرەکیەکانی ڕاگەیاندن و بەکارهێنانی تیۆریای بەکارهێنان و ڕازیبوون هەوڵی داوە ئایدیای گشتی چوارچێوەی گشتی ئەرگۆمێنتەکەی بخاتە ڕوو و پشتگیری بکات بۆ تیۆریا. کاتێک کە کتێبێک دەخوێنیتەوە بە دڵنیاییەوە ئەتوانیت ئەم بابەتە بە ئاسانی بدۆزیتەوە. خاڵی سێیەم دەڕۆیتە سەر سەرچاوە و بەڵگەکان بۆ پشتی پشتگیریکردنی میتۆدۆلۆژی. هەر نووسەرێک کە ئەنووسێت میتۆدێک بەکارێنێت بۆ ئەوەی ئەو بابەتەی کە ئەیخاتە ڕوو بە بەڵگەیەک یا بە سەرچاوەیەک پشتگیری قسەکانی خۆی بکات. بۆ نموونە تۆ کتێبێک ئەخوێنیتەوە لەبارەی تاوانی کیمیابارانکردنی هەڵەبجە. کاتێک کە کتێبەکە خوێنیتەوە بۆت دەرەکەوێت کە نووسەر لە ڕێگەی کۆمەڵێک بەڵگەی زانستی و مێژووییەوە هەموو ئەو قسانەی کە ئەیکات دایبەزاندووە و پشتگیری کردووە. یاخود لەبارەی هەمان کتێب لەبارەی کارەساتی هەڵەبجەوە، دەبینیت نووسەر لە رێگەی بەکارهێنانی ئەو بابەت و وتار و هەواڵە راپۆرتان و راپۆرتانەی کە لە میدیا نێودەوڵەتیەکانا لە رۆژنامەکانا بڵاوکراوەتەوە بەکاری هێناون بۆ ئەوەی پشتگیری ئایدیایەکی خۆی بکا. بۆ نمونە بۆ ئەوەی بیسەلمێنێت کە سەدام حوسەین بەرپرسی کیمیابارانکردنی شارەکە بووە، ئەڕوات ڕۆژنامەیەکی وەکو ئەسۆشێتد پرێس ئەیەنێت یاخود ڕۆژنامەیەکی وەکو سیدنی مۆرنین ئەیەنێت ئیشیان لەسەر ئەکات و ئەم ئیدعایی کە ئەیکات کە ڕژێمی سەدام بەرپرس بووە لەمە لە ڕێگەی خستنەڕووی ئەو هەواڵە ڕۆژنامەوانیانەوە پشتگیری بۆچوونەکەی خۆی ئەکات لەم خاڵەدا کەواتە تۆ پێویستە لە کاتی کورتکردنەوەدا لە بەرچاوت بێت کە نووسەر چی بەڵگە و دۆکۆمێنتێکی بەکارهێناوە بۆی ئایدیاکەی خۆی بەرە پێشەوە. بۆ نمونە لە چوارچێوەی ئەوەی کە تۆ لەسەر. Social media کارت کردووە. لەوێدا دەبینیت نووسەر لە ڕێگەی بەکارهێنانی فۆرمەوە، فۆرمی ئیستیبیان، ئەو فۆرمەی کە بڵاوەکرێتەوە هەنێجار بە وەرەقە یاخود هەنێجار بە ئۆنلاینە، لە ڕێگەی بەکارهێنانی فۆرمەوە داتاکانی کۆکردووەتەوە و دواتر هاتووە داتاکانی شیکار کردووە و لە ڕێی ئەم شیکارەوە توانیوێتی بە ئەنجامێک بگات و بیسەلمێنێت کە social media کاریگەری هەیە لەسەر لایەنی دەروونی بەکارهێنەرانی. بەمە ئەوترێت خستنەڕووی سەرچاوە و میتۆدەکان. لە خاڵی چوارەما دێیتە سەر پێکهاتەی کتێبەکە. کتێبەکە چۆن پێکهاتووە؟ دەڵێ کتێبەکە لە ئەوەنە بەش پێکهاتووە، لە بەش یەکەما باسیەوە کراوە، بەشی دووەم باسیەوە و لە بەشی چوارەما باسیەوە کراوە، دواتر لیستی سەرچاوەکانی داناوە، یاخود لە هەندێک کاتا کتێبەکە پاشکۆی هەیە، ئەڵێ لە پاشکۆکانە بەڵگەنامەکان خراونەتە ڕوو. بە دێڕێ دوو دێڕ سێ دێڕ ئەمەیش ئەخەیتە ڕوو. خاڵی پێنجەم بریتیە لە دەرئەنجام. لە هەنێ لە کتێبەکانا کە ئێمەی خوێنینەوە دەرئەنجام هەیە، نووسەر لە کۆتایی هەر بەشێکا یاخود لە کۆتایی کتێبەکەیا بەرە دەرئەنجامێک ئەکا. تۆ پێویستە دەرئەنجامەکە بخوێنیتەوە و دەرئەنجامەی کە نووسەری کتێبەکە پێی گەشتووە لە دێڕێ دوو دێڕ لە سێ دێڕا ئەیخەیتە ڕوو بۆ خوێنەر. کە نووسەر بەم دەرئەنجامە گەشتووە. لە ڕێگەی ئەم پێنج خاڵەوە ئێستا تۆ دەتوانیت بە ئاسانی خاڵە سەرەکیەکانی بیرۆکەی هەر کتێبێک یاخود لێکۆڵینەوەیەک دەربێنیت و بیخەیتە ڕوو. خاڵی سێیەمیان کە بگەڕێنەوە بۆ سەر خاڵە سەرەکیەکان بریتیە لە شیکاری. ئەم بەشە پێویستە شیکاریەکانی تۆی خوێنەر بۆ کتێبەکە بخاتە ڕوو. و لێرەدا شیکاری بۆ ئەو بابەت و زانیاریانە بکەی کە لە کتێبەکەدا خراونەتە ڕوو. بۆ نمونە کاتێک باس لە کاریگەری social media دەکات تۆ بۆچوونی خۆت دەخەیتە ڕوو. ئەو زانیاریانەی کە لە کتێبەکەیا هەیە بەکاری دەهێنیت بۆ ئەوەی بۆچوونەکانی خۆت پشتڕاستکەیتەوە. بۆ نمونە ئەڵێیت بەپێی ئەم کتێبە کە من خوێندوومەتەوە، نووسەر بەوە گەشتووە و ئەوەی خستووەتە ڕوو کە social media لایەنی positive یا ئەرێنی زۆری هەیە کە دەتوانێت هاوکار بێت لە بۆ نمونە گەشەدان بە مەعریفەی بەکارهێنەرانی social media و بۆ ئەمەیش ئەم قسەیە کە کردت لە فلانە لاپەڕەیە نووسەر وا دەڵێ. واتە ئەو شیکاریانەی کە ئەیکەیت بۆ کتێبەکە لە پاڵ شیکاریەکانیشا تۆ یەیت بە هەمان زانیاری ناو کتێبەکە بۆچوونەکانی خۆت پشتڕاست دەکەیتەوە کە یەکێ لە قۆناغە گرنگەکانی کورتکردنەوەی کتێبێک بریتیە لەوەی کە تۆ چۆن analyze ەکەیت چۆن شیکاریەکەی بۆ ئەو کتێبە. خاڵی چوارەم بریتیە لە دەرئەنجام. لە کۆتاییا تۆ دەرئەنجامێک لەو کتێبەی کە خوێندوتەتەوە دەرئەنجامێک ئەخەیتە ڕوو لە ئەنجامی خوێندنەوەی ئەم کتێبە من بەم خاڵانە گەشتم یا ئەتوانی بە پەرەگراف یا ئەتوانی بە خاڵ خاڵ بینوسی و ئا لێرەیشا دەتوانیت ئەگەر هەر خاڵێکی لاواز لە کتێبەکەیا بۆ دەرکەوتووە دەتوانی باس لە خاڵە لاوازەکانی کتێبەکە بکەیت دەڵێی کتێبەکە بە شێوازێکی زۆر جوان توانیوێتی لە چوارچێوەی social media یە کار بکات بەڵام لە کتێبەکەدا بە هیچ جۆرێک مەسەلەن ئاماژە نەکراوە بەوەی کە social media چۆن ئەتوانێت کێشەی بۆ نمونە ئەوەی کە پێوترێت ئاسایشی کۆمەڵایەتی دروست بکات بۆ کۆمەڵگا لە کتێبەکەیا نووسەر ئاماژەی بەم لایەنە نەکردووە کە بە تێگەیشتنی ئێمە یەکێکە لە لایەنە گرنگەکان ئەبینیت ئەمە خاڵێکی لاوازی بابەتەکەیە تۆ دۆزیوتەتەوە و لە دەرئەنجاما پێویستە بیخەیتە ڕوو. نووسینی پوختەی کتێبەکە تەبەن ئەمەی کە من ئێستا بۆیان باس کرد لەوانەیە بە جۆرە لە جۆرەکان لە لاتان قورس بێت بەڵام ئێستانا ئەتوانم لەم ڕێگەیەوە بۆتان باس کەم کە شتەکە بەو شێوازش قورس نییە و بگرە زۆریش ئاسان و زۆریش بە چێژە ئەگەر ئێوە بتوانن شوێن ئەم هەنگاوانەی دواتر بکەون بە ئاسانی ئەتوانی دەستکەی بە نووسینی پوختەی هەر کتێبێک کە مەبەستە. وەکو سەرەتاش ئاماژەم پێکرد بە ئەندازەی قەبارە کە کاریگەری هەیە بەڵام بۆ نمونە ئەگەر توێژینەوەیەکی زانستی ئەوەی کە پێڵێن article ئەگەر توێژینەوەیەکی زانستی کورتکەیتەوە لە یەک پەرەگرافا کە کەمترە لە 500 وشە ئەبێت تۆ هەموو کورتی کتێبەکە بخەی توێژینەوەکە بخەیتە ڕوو بەڵام ئەگەر کتێبێکت کورت کردەوە حتمما لە 500ەکە ڕواتە 1000 لەوەچە بڕاتە 1500 وشەش لەبەرەوە شێوازی کورتکردنەوە و. ناوەڕۆکی کتێبەکە و قەبارەی کتێبەکە کاریگەری هەیە لەسەر ژمارەی ئەو وشانەی تۆ بەکاریهێنیت بۆ کورتکردنەوە. با ئێستانا بە خێرایی پێتان بڵێم ئێوە چۆن دەتوانن دەستکەن بە کورتکردنەوەی کتێبێک. یەکەم شت کتێبەکە بخوێنەرەوە. زۆر زۆر گرنگە ئەم خاڵە وەک خۆی جێبەجێ بکەن. ئەو کتێبەی بڕیارە تۆ بیخوێنیتەوە پێویستە هەمووی بخوێنیتەوە. یەکەم ئیشیش لە دەستپێکردن بە خوێندنەوەی هەر کتێبێکە پێویستە سەرەتا کتێبەکە لە بەردەمی خۆت دانێیت لە بەرگی کتێبەکە ڕابمێنیت. ئەمە زۆر زۆر موهیمە. کتێبێکت لە بەردەسایە کتێبەکە بۆ نمونە لەسەر مۆدێر لە مۆدێرنەوە بۆ جیهانگەرایی. سەرەتا بەس لە ناونیشانی کتێبەکە، نووسەری کتێبەکە، ئەگەر ساڵی چاپی لەسەر بوو لەمە ڕابمێنە. ئەمە ئەسەن ئەو ڕەسمەی کە لەسەر بەرگی کتێبەکەیە تۆ بەرەو کوێ ئاڕاستە ئەکا. چۆن تێ چۆن لە ڕەسمەکە تێئەگەی، دوایی چۆن لە ناونیشانی کتێبەکە تێئەگەی. لە مۆدێرنەوە بۆ جیهان گەرایی چی بە تۆ ئەڵێت؟ چی پەیامێک هەستەکەی لە ناو کتێبەکەیا هەبێ؟ بەمە وترێ predict کردن. یانی تۆ تەسەوراتی تۆ چیە پێشبینی تۆ چیە کە لەم کتێبەیە بڕیارە بیخوێنیتەوە باس بکرێ ئەمە سەرەتایەترین و گرنگترین هەنگاوی دەستپێکردنی هەر کتێبێکە دواتر کە ئەوە بە چەند دقەیەک لەسەر ئەوە وەسای کتێبەکە ئەەکەیتەوە ئەڕۆیتە ناو ناسنامەی کتێبەکە دواتر زۆربەی کاتەکان ناوەڕۆکی کتێبەکە نووسراوە لە بەشی یەکەمە باسی ئەوە ئەوکرێ لە نووساوەسەم بەشی یەکەم مۆدێرنە لاپەڕەدە بەناو هەموویانا یەک یەک بڕۆ و سەیری لاپەڕەکانی بکە بزانە کتێبەکە بۆ چەند بەش دابەش کراوە لە هەر بەشێکا چی باسێک خراوەتە ڕوو ئەم بەشانە تۆ بە تۆ ئەڵێن چی باوەڕت وایە تێگەیشتنی تۆ بە پێی تێگەیشتنی تۆ لە بەشی یەکەما چی خرابێتە ڕوو ئەمە زۆر یارمەتیتان هەیە بە ئاسانی بگەن بە ناوەڕۆکی کتێبەکە و بگەن بە خاڵە سەرەکیەکانی کتێبەکە. کاتێک کە ئەمە تەواو کرد لە لاپەڕەیەکە تا ئاخیر، هەموو ئەم پرۆسەیە لەوە ئەچێت دە دەقە لە کاتی تۆ بگرێت. کە ئەوە تەواو کرد، کتێبەکە دەست ئەکەی بە خوێندنەوەی. یەک یەک لاپەڕە بە لاپەڕە لەگەڵ کتێبەکەیا ئەڕۆیت. خاڵێکی تر کە زۆر گرنگە لە کاتی خوێندنەوەکەی ئاگات لێ بێت تێبینی نووسینە. جا تێبینی لەسەر زاویەیەکی گۆشەیەکی کتێبەکە ئەینووسیت، ئەگەر بیرتان بزانن حتمما بیستوشتانە بەسەرەن لە کۆنا وتویانە ئەم کتێبە شەرحی فڵانە زانای لەسەرە شەرحی کردووە کتێبەکەی خۆی خوێندوێتەوە و لە خوارەوە کە تێبینیەکانی نووسێسە هەمانە زۆرە لەناو دەستنووسەکانی شا هەیە ئەگەر کەسێک تااقەتە بێ بە شوێنەوانە یا بڕوات ئەتوانێت بە ئاسانی کە لە شەرحی فڵانە زانا بۆ فڵانە کتێب تۆی چیەکەی تۆی تێبینی خۆتە نووسی پێویستە لە کاتی خوێندنەوە و کورتکردنەوەی کتێبا تۆ وەرەقە و قەڵەمت لەبەر دەسا بێت. هەر بەشێک کە ئەیخوێنیتەوە تێبینیەکانی لەسەر وەرەگری. ئەو تێبینیانە یارمەتی تۆ ئەدەن لە کۆتاییدا بە ئاسانی بتوانی هەموو تێبینیەکان کۆکەیتەوە و لە چوارچێوەی پەرەگرافەکانتا بینوسیت. مەسەلەن توانی هێڵکاری دروست کەی کە یارمەتی دەدات بۆ ئەوەی بە ئاسانی بگەی بۆ بۆ نمونە main point ەکان ئەوەی خاڵە سەرەکیەکان هێڵکاری بۆ دروستەکەی خاڵە سەرەکیەکانی ئەم کتێبە بەشی یەکەم خاڵە سەرەکیەکانی بەشی یەکەم لە ناوەڕاستی وەرەقەیەکا ئەینوسی خەتی بۆ کێشیت خاڵی یەکەم ئەوەیە خاڵی دووەمی سەرەکی ئەوەیە خاڵی سێ بەشی یەکەم سێ خاڵی سەرەکیمان هەبووە یعنی لە بەشی یەکەمە نووسەر بەش ئیتر بە پێی ئەو کتێبەی کە جەنابت ئەیخوێنیتەوە جاری وایە نووسەر لە بەشی یەکەمە نوکتەیەکی محوەری هەیە نوکتە محوەرەکە ئەدۆزیتەوە لە ناو ئەو نوکتە محوەرەیا نوقتەی سەرەکی ئیشەکەی سەیرەکەی باسی دوو نوقتەی تریشی کردووە کەواتە ئەڵێی بەشی یەکەم خاڵی سەرەکی لە خاڵی سەرەکیە محوەری یەکەم لە محوەری یەکەما شەرحی یەک و شەرحی دوو یعنی دوو point ی شەرح کردووە لەوێ و بۆ شێوازە یاخود تەواوی کتێبەکە هەمووی لە دەوری یەک محوەرە سوڕێتەوە یەک argument ی هەیە و ئەو idea نەی بە دەوری argument ەکە ئەمانە بە ئەتوانی بە هێڵکاری بنووسی دوای ئەمەت کرد یەیتە سەر پێشەکی نووسین. پێشەکی نووسین لە پێشەوە باسم کرد کە بریتییە لە ناسنامەی کتێبەکە، تۆ پێویستە بیخەیتە سەری. لە پاڵ ناسنامەی کتێبەکەیا بە ڕیزێ دوو ڕێز پێویستە تێگەیشتنێکی گشتیش بەیتە خوێنەر لە بارەی کتێبەکەوە. بە شێوەیەکی گشتی کتێبەکە باسی چی دەکا. ئەگەر من لێت بپرسم ئەم کتێبەی کە خوێندتەوە باسی چی ئەکا، تۆ چی ئەڵێیت؟ ئەو پرسیارە جوابەیتەوە بە دوو دێڕ ئەینووسیت. ئەوە پێشەکی تەواو کرد. دوای ئەوە ئەڕۆیتە سەر پوختەی بیرۆکەی سەرەکی کتێبەکە. تۆ تێبینیەکانت نووسیوە، ئێستا دێیت سوود لەو تێبینیانە وەرەگریت بۆ ئەوەی پوختەی سەرەکی بنووسیت. یانی خاڵە سەرەکیەکان main point ەکان بنووسیت. ئا لێرەدا ئەگەر ڕۆمانە وەکو وتم ئەڵی کارەکتەرەکان ئەمانە ئەم ڕۆڵانەیان هەبووە، کتێبەکە باسی ئەو ساڵە ئەکات و بەپێی ئەم دابەشکاریە و لە ناو کتێبەکەیا گرنگی بەم خاڵانە دراوە و ئەمە خاڵی سەرەکی کتێبەکەن کە پێشکەش کراوە. دواتر یەیت شیکارێکە ئەنووسیت وەکو بۆم باس کردیت. شیکاری تۆ بۆ ئەم کتێبە چییە؟ ئەڵێی ڕاگەیاندن لە دەوڵەتێکی تۆتالیتاریا بریتییە لە ڕاگەیاندنێکی تاکلایەنە کە هەموو هێزی ڕاگەیاندن ئەوەتا لە دەست یەک نەفەرە و ئەو نەفەرە یا ئەو حیزبە ئاڕاستەی ڕاگەیاندن و پەیامەکانی ڕاگەیاندن ئەکەن. هەر وەکو لە ڕۆمانەکەیا نووسەر وا ئەڵێ یاخود هەر وەکو لەو کتێبە کە نووسراوە خوێندوومانتەوە نووسەر ئاماژە بەوە ئەکات. ئەمە شیکاری تۆیە بۆ ڕۆمانەکە یاخود بۆ کتێبەکە. لە کۆتایشا دەرئەنجام ئەنووسیت. تۆ بە چی ئەنجامێک گەشتیت، وەکو لە سەرەتایشا باسم کرد، خاڵە گرنگەکانی ئەنجامەکە دەنووسی و لە کۆتایی ئەگەر خاڵی لاوازی کتێبەکە هەبوو ئەیخەیتە ڕوو، ئەگەر پێشنیارێکشت هەبوو ئەتوانی بە هەمان شێوە پێشنیارەکەیش بخەیتە ڕوو. ئەمە بە کورتی هەوڵما بابەتی پوختەکردن و کورتکردنەوەی کتێبێک پێشکەشی جەنابتان کەم بە ئومێدی سوود لێبینین و بە ئومێدی ئەوەی کە بتوانن سوود لە بابەتی پوختەکردنی کتێب وەربگرن چونکە پوختەکردنی کتێب ڕاستە لە ناوەندی ئەکادیمیا فێرەبیت بەڵام لە ئایندەیشا زۆر گرنگە بۆتان و زۆر سوودی لێ دەبینن دەکرێت ڕۆژێک گۆڤارێک یاخود ڕۆژنامەیەک یاخود یەکێ لە پلاتفۆرمەکانی social media داوا لە تۆ بکەن کە پوختی کتێبێکیان بۆ بنووسیت ئەگەر لێت داوا کرا تۆ بەم شێوازە ئەتوانی سوود لەم ڕوونکردنەوەی وەربگری بۆی پوختەیەکی کتێبێکی ئەکادیمی جوان پێشکەش بکەیت و بینێری بۆ هەر گۆڤار و ڕۆژنامەیەک کە دڵخوازی خۆتە یاخود لێت داوا کراوە. دەستان خۆش بێ و سەرکەوتوو بن.